A penčava ali germu, nermu, sarenc, rakesh. Yekamian dale chi dale lasagna bkhon. Am rojana le Inglaterra bas basi Halanda. Itir bakali u bakulawi har Halandu, Halandu, Haland. Halandish meshmiwani niya. Har yetanav yarigawa aw akat du gol tomaraka. Itir abeto ba basu khwasi hamwan. La duay kar sataki derbi Manchester. La Haland yan persiwa are niheni drewshana wa chiya. U tueti aw rojana le yarigi khomana yaribkin. باکم لازانیه چی تایبتم با دروزکا تامی زور خوش و بلزتا ایتر هستکم پیش هر یار یک او بخوم ابم بفرفراگه حالا دو تویتی من نازانم باکم چون ام لازانیه دروزکات من بخوم لسر قنفه پالی لی ایمو اویش بوم دروزکا اینجا دزکم با خواردنیو ایتر صاف یکم رادیوی تولک سپورت که راپورتی چکلو لسرم بابتا علیه باشترین ریگه با برگری کرکانی پریمر لیگ تا وکو حالا دی پیر رابگرن لای شف آلدو زلیه که خوی لدروس کردی لازانیای زور بناو بانگو خلچی ایتالیاشا رادیو که علیه ابی برگری کرکانی پریمر لیگ با اوی کمی باش ببن برانبر به حالا ابی همان لازانیا کی او بخون نوی بیت پینچ کاجیر لگل گوشتا بکولن رید انجا پنیر و باشامل و قرچی شیشی تیب کرد شفکه علیه روی دمم لوی حلمو برگری کرکانه بطیبتیش اوانی که رو بروی دبنو امرو روزانی دهاتوش پیوستا ام لازانیای بخون بو اوی که بتوانن هالند را بگرن اگر نه بخوا هموکات حالیان خراب دبید حوالی دوم لپنچ حوالی گرم و نرم سرنز راکش داد دلیه رونالدو جیانی لیتک داو توم برادی از تیاری توپی پی امریچیه هاوشینی که جوان و سرنز راکشی هیه کناوی جیسلی بوندشینو برازیلیه و لسال 2012 ام خاتونا سر توپی دیستی نمایشکارانی خوان زورترین دهات بو لجیهان دا ایتر توم برادی که تمنی نزیکی 45 ساله گبه و توی تی منواز لیاری کردنه هنمو ابی آگام لشنکم بیتو لمالاو کاتی زیادری لگلا بسر ببم بوی بریارم ما واز لیاری کردن بینمو ایتر لمالاو ابو توم برادی ایتر قزاکی خوی بردو تسر ماویک لمالاو بو سرقالی جنکی بو روژک حزی چوتا در و تی تخاندو بو انگلتر و چوتا یاری منچستر یونایتد و توتنهام ورزی را بردو لیوی چوتا لای کریستیانو رونالدو دیار پیشتر امان یکتریان ناسی و رونالدو تویتی او کوری باش او ایش خراپا چی کردو تا بو گنجی وازد لیاری هنو امیش که رونالدو بینی و بو تمنو هشتا گوییتو یعنی بمشیوه شنم گردویتی و هیچی نوتو هر که گره تو امریکا یک سر رایگیندو که لواسینانگی پشیمان بوتو و دزکاتو بیاری کردن اما جنکی برادی تو را کردوه لی یاخی بو توتی اما چیه رونالدو فیری اوی کردوی دست بکیتا و بیاری کردن بخصه یا وکیتو بخصه من ناکیت که علای مواز لیاری کردن بینه ایتر قصلو لمو قصلو بو بشر رو خلی شاوتاو جنر رکتی تقاندوه بو دادگا و توتی من لگل ام کابرایا ناجیمو طلاقم اوی بخصه من ناکا کشنیم اچی بخصه کرسیانو رونالدو اکاد کسالی زارگی بینه فرمو او من نهاتمو بو مالو. با خود هر برو دوای قصه رونالدو بکو حوالی سیم دلی هر رشی لی کراو میدیای بریتانیا و توانه ماریا گرانوفسکایا که پیشتر بر ریوبری ورشی یعنی چلسی انگریزی بو و پیان دو جنه اصلی نکا هر رشی لی کراو میدیای کان الان کاتی او خانم بر ریوبری چلسی بو لی 2013 تا وکو 2022 لرگه ایمیل کوا لین کسی کوا که بر ریوبری چی کاری یاری زانان و لبریتانیا بناو بانگا پیان و توا 300 هزار پاوندم نیتی یان خوم ازانم چی دی اکم یا به پارکم بیت یا خوم ازانم چی دی اکم اماش بوی گواسنوی یاریزان یکو کلیانی چتر و چوتا چلسی روزنامه تایم زال اعلان مکیا نوسراوا بازی او د دیت ک برانبر به من کردت اما هرشنیه بلکو بلینو به خومو خوتی ایم دژ بینی کات روبرو بم بینید چی لیکم هر بویا یک رگت هيا بو راسک نوی خوارو خی چکت به کورتیگی ابه 300 هزار پاوندم بیت جا یان خود یان چلسی ابی او پاریم بدنی چشی منی اگر نه دوای گلی مکه لوی چی رو داداتو داد بمبو دادگا حوالی چوارمیان دلی وطیان یاریا که بفروشن اما حوالی چوارم که اما مارسیلینویا راهنری یعنی والنسیا بوا ام روزانه حلایشی تقانوتا و شتیشی باز کرو زور سیره ارای کاتی لبانسیا بوم من زور باش ایشی مکر یاری زانکش نشم زور باش بون لگلما بلام لیاری کتایی کوپا دل ری واته جامی شاه لسالی 2019 پیژو پسین نو یاری کوا دسته کار جری هاتن وتیان ام یاریه مبرو با کورتی کی فروشتو مانه اله ام یعنی شتیش که شیم پیوتم وتیان تو نه به باشرین یاری زانه کان دیاری بپی ابه کام یاری زانه خرابه کوالیتی باشنیه او یاری بپی مارسینو اله من به من راضی نبم
چوم بیاریزانەکانم بود ئێوەش بەمە ڕازی نەبن ڕێکەوتین لەسەرەوەی کە بە قسەیان نەکەین بۆیە یاریەکەمان نەفرۆشتەوە و نەمانهێشت ئەوان ئەم کارە بکەن و ئێمەش یاریەکەمان بردەوە و جامەکەمان بەدەستێنە هەواڵی پێنجەم و کۆتایی لەم بابەتەیە ئەڵێ دزەکان چوونەتە سەر ماڵی بیماریە جارێکی دیکە باشە ئەمە بێگومان وێنەیەکە کە تێیدا دیماریە کاتێ لە پاری سان ژێرمانە لە کاتی یاریەکی فەرمیدا تەلەفۆنێک بۆ لیۆناردۆی بەڕێوەبەری ئەو کاتی وەرشی یانەکە دەکرێت پێی دەڵێن ئاگات لێ بێ بزانە چی ڕوویداوە دیماریە دانیشێنە دیارە لە ئەو ئەوروپا گەورە و گرانەیە هەر کەسێ بیر لە دزی بکاتەوە یەکسەر ئەڵێ بابچم لە سەرەتاوە بەختی خۆم لە ماڵی دیماریە تاقی بکەمەوە بزانم چی دەزەکەوێت پێشە لە ساڵی 2015 کاتی یاریزانی مانچستەر یونایتد بوو ژمارەیەک دز هەڵیان کوتایە سەر ماڵەکەی و ئیدی وەک دواتر وێین ڕوونی ئاشکرای کرد خەریک بوو دزەکان ئازاری خۆی و خێزانەکەی بن و هەر ئەوەش وای کرد دیماریە بە پەلەتەی تەقینێت و ڕووبکاتە پاری سان ژێرمان بەڵام لەوێش ئەم جارە دزە فەڕەنسیەکان وتیان ئەوەی ئینگلیزەکانی هاوکارمان پێیان نەکراوە بە ئێمە کۆتایی پێبێنین چون زیان لێکردەوە ئێستا جارێکی دیکە لە یوڤنتۆس هەفتەی پێش و دیماریە لە ماڵەوە دانیشووە لەگەڵ فلاهۆڤیچە خەریکی نانخواردن و قسە و سوحبەت بوون ڕێک کابرایەکی سکیورتی لەبەر دەرگا ئەوەنەی زانیوە سێ چوار دەست وا لەو ناوچەی ئەسوڕێنەوە هاتوونەتە ژوورەوە بە پەلە فریاکەوتەوە تەلەفۆنی گرۆ بۆ پۆلیس ئەگەرنا ئەم جارەش دیماریە دزیەکی لێدەکرا و دەبوو بە خاوەن هاتریک لە دزی لێ کردنتە